هێزەکانی پێشمەرگا سەعات شەشی بەیانی ئەمڕۆ لە سنووری مەلا عەبدوڵای خواروی کەرکووک بەرپەرچی پەلامارێکی داعشیاندایە و گورزی کوشندەیان لێوەشاندن. تیرۆریستانی داعش هەوڵیانداوە لە ڕێگەی سێ هەمەری سەربازیەوە پەلاماری سەنگەرەکانی پێشمەرگە بدەن، بەڵام بەتوندی وەڵام درانە و ناچار بە هەڵاتن کراون و ژمارەیەکی زۆریشیان لێکوژراوە. لە سەنگەرەکانی بەرگری و شەرەفەوە جارێکی دیکە پێشمەرگە قارەمانەکان شکستێکی دیکەیان بە چەتەکانی داعشێنا. لە سنووری مەلا عەبدوڵای خواروی کەرکووک پێشمەرگە پەلامارێکی تیرۆریستانی داعشی تێکشکاند و ژمارەیەکی زۆری چەتەکانی داعشیان کوشت و دەستیان گرت بەسەر ئۆتۆمبیل و چەک و تەقەمەنیەکانیان کە لە دوای ڕاوەدوونانیان جێیان هێشت بوو. پێشمەرگە و ئەفسەرەکان دەڵێن لە ئێستادا گروپی تیرۆریستی داعش بۆ پەردەپۆشکردنی شکستەکانیان پەلاماری ترسنۆکانە ئەنجام دەدەن و شکستەکانیشیان بەردەوامە. نزیک بوونەوە ئەوان ئیتر ئێمە تێکمان شکاند و بەسەکە بەزمە خەلکی کەرکووک دڵنیا دەکەینەوە لەوەی بەڕاستی ئێمە تا لە ژیان دامابین نایانین داعش یاخود دوژمنانی گەلەکەمان بستێک لە خاچی گەلەکەمان بە هیچ شێوێشی گڵاوی بکەن. ئەمڕۆ لە بەرەبیانی سەعات 6 تەقریبەن 15 خەیەویست هێرشێکی بەربڵاویان هێنا، چەند سەیارەیەکی خۆکوژیان پێ بوو، شۆفەرێک و هەمەرێک و خۆشبەختانە لێیان بەجێما، 20 مەیتیشان لێ بەجێماوە، چەندین برینداریان هەیە، هونەیان تانی هیچ زەرەرێک بە پێش وەرگە بێنین. توانیمان ڕووبەڕووبوونەیەشی باشیان بکەین، دوو هەمەرێک و شۆفەرێکشیان پێ بەجێ بێنین و پاشەکشەشیان کرد بۆ سەنگەرەکانی خۆیان بەرەودوا شکان. و سەرباری خۆنەویستی و قارەمانێتیان لە ڕووبەڕووبوونەوەی دوژمنان و چەتەکانی داعش، پێشمەرگەکانی سەنگەر باسیان لە ئازایەتی و خۆراگری هاوڵاتیانی کەرکووک کرد کە لە دوو ڕۆژی ڕابردوودا شانبەشانی هێزە ئەمنیەکان داستانێکی بێوێنەیان تۆمار کرد. بەڕاستی ئەوانش وەکو پێشمەرگەیەک هاوشان و هاوخەم و هاوخەباتی ئێمەن، بەڕاستی ئەوان بە جلێکی مەدەنیەوە لەگەڵمانن هاوشان، بەڕاستی دەستخۆشیان لێک کەرکووک هەر خۆڕاگر بوو، هەر خۆڕاگر دەبێ ئینشەڵە بەردەوام دەبێت. بە توندی وەڵامیان ماندایە و خەڵکی کەرکووکش دڵنیا ئەکەینەوە. ئێمە هەموو کاتێکگا تا لێرە بین ئێوە دڵنیا بن، ئێمە خوێنی خۆمانە ڕێژین لێرە ئامادەین و هەموو شتێک بە لە پێناو کەرکووکدا. تیرۆریستانی داعش بەوەی ئەو شکستێک لە دوایەکانی بەدەستی هێزەکانی پێشمەرگە چەشتویانە لە ئێستادا ناوبەناو پەلاماری ترسنۆکانە ئەنجام دەدەن. لەگەڵ ئەوشدا هێزەکانی پێشمەرگە شێر ئاسالەیان دێنە دەست و سەرجەمیان تێک دەشکێنن. لە دواسەنگەرەکانی بەرگریەوە یووسف مراد، کەناڵی ئاسمانی کەرکووک.